اوه دیمن ریگرتن و گرتنا وان چالاکوانای کل روژا چار وی مهی دخواستن لدجی شر شینگاله گرسیک نرازیبونه لدار بخن. یک جگرتیان دبیجه دخواستن لپیشیا پارکا سامی عبدالرحمن گرسیک چه بکن لپیش واندا هیزک لوی داره هاتو بجیه کرن و هر کسک گهشت با وی داره دهاتا گرتن. بلا منو گرینگ بو بزانی بو جیراوه دواتر هێزەکان هاتن لەسەر شۆستەکە لەسەر شەقامی چلمەتری دەورەی ئێمەدا مێک زەمینێک بوو لەگەڵ ژمارەیەک چەکدار داوای ناسنامەیان لە ئێمە کرد دواتر ئێمەیان خستە ناو کۆستەرێکەوە دیارە کۆستەرەکە پاسەکە پێشتر ئامادە کرا بۆ ئەمە بەستە ئێمەیان برد بەرەو زیندان لەناو کۆستەرەکە داوایان لێکردین چەکدارێک چوە دواوە چەکدارش لە پێشەوە بوو وتی کەس مۆبایل بەکار نێنی. دناف گرتیاندا 8 جن و 3 زاروک هبون. محمد کیانی سروک دسته یا سروکاتیا برای دموکراسیا گل و هجمارا کسندی حتی نه نهاتن بردان و چه جوان ناهت ازانین. لدواین آماردا لجورکه که ژماردمان بوینە 25 کەس. تەنانەت یەکێک لە چالاک لەوانەی کە گیرا بلەو چالاکانە خۆی و کوڕەکەی و دوو کچی گیرا بوون. کوڕەکەی تەمەنی 12 ساڵ بوو هینابیانە لای ئێمە. وەجگەلەوە کچەکانیشی هەر تەمەنیان لە خوار 18 ساڵ بوو یەکە چەند 14 ساڵ بێکە چەند 15 ساڵ بوو. دوای زانیمان کە ژمارەی ژنەکان 8 ژن دەستگیر کراون جگە لە ئێمە کە 25 کەس بووین بەگشتی 32 کەس ئێمە لە زیندان مانەوە. انارتی پیوندی به پلیس هەولێرێ کرد لێ بگوتنا پلیس گرتی لای ئاسایشینە و ئەو نزانن چەند کەس هاتنە گرتن. پیویدارê دەستەیا سەربخۆیا mafê mirov jî got çi aliyekê zanyariyên tewa li ser çavaniya girtin û hejmara girtiyan nedaye wan. Enartî peywendî bi asayişê jî kir lê bersiv nehate dayîn. Serokê Lêjneya Mafên Mirov li Parlemana Kurdistanê jî got heta niha hindek girtî nehatine berdan. هیچ کارێکی نایاسایی نییە بەڵام بەداخەوە پێش ئەنجامدانی گربوونەوە کە هەمویان گیراون بە شێوەیەکی نایاسایی ئەمەی کە لە شاری هەولێر ڕوودەدا ڕەشبگیریە نایاساییە و بەکارهێنانی هێزی ئەمنی و حیزبیە بۆ مەرامی سیاسی و ژیانی ئێستا بەشێک لەوانەی کە ماونەتەوە لە زیندان سەلامەتیان لە ئەستۆی پارتی دیموکراتی کوردستانە. شەڕێ ناڤەینا پێشمەرگەین ڕۆژ و یەبەشێ لە دەردۆڕا شینگالێ لەسەر ئاستا نافخۆ دەنگ وەدا و ئالیên سیاسî bi daxuyanî û welatî jî bi nerazîbûnên xwe ev şer şermezar kirin û daxwaz kirin êdî Kurd bi destê Kurd nehête kuştin.